هاوکاری برای خۆشەویستم، برای لە دڵا شیرینم، کاکە هیوا کۆسرەتی، باسێک لە ژیانی فەرماندەی خۆشەویست کاک لەزگین هەرکیە، بە هیوای زوو ئازادبوونی ئیشەڵڵا. شتی زۆر لەوەی شازتر و جوانتر شایەنە. هەر ئاو زەمانە، ئاو زەمانە. هەر ئاو بێوەفا، بێوەفا. های لە شەوێ لەم شەوانە شعرێکی جوانم دانا، بە وەسفی پیاوێکی مەرد، پیاوێکی مەزن و زانا. های لە شەوێ لەم شەوانە شعرێکی جوانم دانا، بۆ وەسفی پیاوێکی مەرد، پیاوێکی مەزن و زانا. بۆ وەسفی لەزگین هەرکی نووسیم شعری پڕمانە، سڵاو لە لەزگین هەرکی پیاوی خاوەن متمانە. سڵاو پیاوی بەغیرەت، سڵاو پیاوی پیاوانە، خۆشەویستی ناو هاوڕێ و خزم و دۆست و بێگانە. هایە پیاوەی چەندین ساڵە ژیاوە بە مەردانە، ئەو پیاوەی بۆ چوار دەوری بووە بە قوتابخانە. پیاوی شای و شیوەنە، پیاوی خۆشی و تەنگانە، پیاوی چاکە و پیاوەتی هاوکاری لێ قەومانە. هەر پیاوێکە کە خاوەنی هەزار سیفاتی جوانە، جێگای وەسف و سەنایە، شایەنی پیا هەڵدانە. هایەوەی لای گرنگ نەبێ ماڵ و پارە و سامانە، هەزار ڕەحمەتیان لێبێ ئەمە قسەی پێشینانە. های تابزانی کەسێک چۆنە لە ڕابردووی بڕوانە، های خەبات و تێکۆشانی شایەنی تێڕامانە. های دەبێ مێژووی ژیانی ببێتە دەرزووانە، ئەمە پەندێکی جوانە پێشینان وتویانە. پاشا شایەنی تاجە و کەر شایەنی کورتانە. های ئەوەی دوژمنی تۆ بێ ڕۆژێک دێ پەشیمانە، لەزگین هەرکی پیاوێکە پیاوانە هەم شاهانە. لە غیرەت و مەردیدا بێ وێنەیە و تاقانە، شایەنی وەفا و قەدر و ڕێزێکی بێ پایانە. لەزگین هەرکی شایەنی پەیکەری ڕێزلێنانە، مێژووی پاکی شایەتن باخەکەی پڕ خەرمانە. هەموو ژیانی تەنها خەبات و بەرخودانە، خەباتی کورد بەبێ تۆ ناڕوا و ڕووی لە نەمانە. هەی ئێستا خەباتی کوردی تەنها تۆی نوقسانە، بۆیە دەڵێم سەد نەفرەت لەو زروف و زەمرانە. پیاوێک بەو خەباتەوە دەی بەو هەموو تێکۆشانە، بەو هەموو دەربەدەری و ئازار و غەم و ژانە. حەیف کە پیاوێکی وای ئێستەوا لە زیندانە، جێ پیاوی وەک تۆ نییە نەفرەت لە بەندیخانە. هەی ئێستا دەزانم زیندان جێی کەسی بێتاوانە، زیندان بۆ تۆ شانازیە سەرکەوتنە نەک دۆڕانە. هەرگیز لە بیری ناکەین هەموو کات لە بیرمانە، ئەو پیاوە قارەمانە دایمەن چەکی لە شانە. بۆم خاک و نیشتیمانە بەو پەڕی هێز و توانە، بە دڵسۆزی و مەردانە گیان و ژیانی دانا. های ناسینەوەی ئاسانە، شارەزایە و لێزانە، دڵسۆزە میهرەبانە، دڵپاکە بە ویژدانە، مەرد و ئازا و تێکۆشەر، کوردانەیە کوردانە. شایەنی هەزار شعر و بەند و هۆنراوەی جوانە، هاوتا و نموونەت نییە لەم هەموو کوردستانە. وەعد و پەیمانی داوە نایشکێنێ لەو پەیمانە، هەتا ئەو ڕۆژەی دەمرێ هەر چەکی لەسەر شانە. شێرێکە بۆ دوژمنان هەموو کات لە مەیدانە، دۆستی هیوا کۆسرەتیە ئەو پیاوە قارەمانە. پشت و پەنای هیوایە واتە پشتی بێلانە، وەک ئێمە لێت ڕازی بێ ئەو خودا میهرەبانە. های هەرگیز لە یادت ناکەین جێگەت لە ناو دڵمانە، یادگاریەکانی تۆیە هەموو کات لەگەڵمانە، هیوا بۆ ئازاد بوونت هەموو کات چاوەڕوانە. هەر ناڕوا و تێناپەڕێن دەی زۆر قورسن ئەم ڕۆژانە. لەگەڵ ئازادبوونی تۆ نامێنن ئەم غەمانە، ژیانی بووە بە خەفەت بەم دووری و دابڕانە. تۆ لە زیندانی و ئەمیش ژیانی دەڵی زیندانە. مەرد و بەغیرەت بۆ تۆ جوانترین ناونیشانە، یەک میلەت بە زیندانی دڵتەنگ و نیگەرانە، بوونی تۆ لە زیندانە گەورەترین تاوانە، سەد ساڵیش لە زیندانی هەر پیاوەکەی جارانە. ئەو پیاوە قارەمانە موڵکی گشت کوردستانە، فەرماندە لەزگین هەرکی شکۆی یەک نیشتیمانە، فەرماندە لەزگین هەرکی شکۆی یەک نیشتیمانە، فەرماندە لەزگین هەرکی شکۆی یەک نیشتیمانە. بەیادی فەرماندە سەنگەر هەرکی خۆشەویست.